ایمان کااتت باش ئێستا سرۆکاتی پەرلەمانی کوردستان بۆ کەسانی کەیان و پەرمەتاران دیانوە قسەکنن لە خولکێک زیاتر نای قسبکن بۆەوەیەوە کات بگاڕێتەوە ئەمەش وای کردووە کە ئە ئەم زۆر قسەکردن و مزایداکردن کەمتر بێتەوە لە ماوەی دوو دانیشتنی راابردودا. پەرڕمانانیی کوردستان بە ڕۆسیی بەنایکاریی و تاست دوانیەوە کوردێکیانەوەی کە کۆمپنیا ئەم نێت تاابێتەکان پرۆژەکان پسەند کرا بابری دیکەش راپورتی نیژنایوە بەەشی خوێنی بااو. لیژینەۆی پاارمای کوسا بوو لە ەر خپششاندانەکانی قوتابییان سلانی ئەم راپۆتتە لە سی پ خال پکات بوو بەدەی زۆرینا پەسەندکررا لەبارەی هۆکارەکانی ئەو گرژی و ئالزیەی کاەوە خۆپ لە خۆپشانانی قوتابیان زانکۆ پەیمانگەکان لە سنونی سلێمانی درست بوو چی بوو چیا بۆ دەکەاتەوە لیژنەکە لەگەل برڕیاادی لیژینناخۆ زیاتر گرفتەوە دەکەین کار حک حمام کااتتل باش چیتان بۆ دەرکە لەو راپۆرتەکە با دەپ پێکەن ئەو 5 خ بە تابێت هۆکاری گرژیەکان کێبوو ئەو دەستیت کاس دځی چې ولس سره ستاسو اې بو مادر کښې پښتو مې بدواندل چون کې همچې نه سلیمانیل ګل برز پارتسګارې سلیمانیې ولګل 1% امنيو او سره 15 ځان کوو او نه نریت قطابيان کو ميدانو ستوندن کړي نو کومیل ګل کړي بو مادر کټ ګرد روجت عوالي او داوکاریه قطابیه هاي انکه خو پېشنداون کړم بوونه زور شوی و کی اسهای پرایوچوغه منانه بس روجاسیه کو جهه داخه دسته خراب کاران تویننه مجبور دی ګرځیو او اولوزه کاتات نو خو پېشندونه دا هم و ود داوکاریه قطابیه پرواز زانم کوم افهوانه یا

آنج آه، بن دست هزت امنی بابن هيش خطابی اک نما بو ابتنه سي او سيكاسجي کسه وصا دانا ديار کرن او سه او کسانه أويتكو نقطابي، نا او کسانه جيتكو جي کو پشگیری القطابی ها کرن بلکو يعني او بنا ید بزاف کرن او خو پیشاندانه ریدا بچیتن و ام دل نیاجی کرن کو ده دنه دادگه و ده دادگه

بەڵیمان ئەو پێ خاڵەکە ئامادەیان کردوە بەش کتابەتە با خزمزاری بەش ناوخۆیەکان بەشی توبێتە بە داواکاری مامۆستای زانکۆ و دەرماڵی قوتابیانیش وا لەم ئەمڕۆکە خرا بەنامی کار وگووبی لەسەرکە راپۆرتەکە بە دەنگ 164وار ئەندامی پەرڕانی کوردستان پسند کرا و دەدلێتە حکوومەرمی کورسستان بۆیکەەوە کار و خاانە بکرێتوەکوۆمەش پێلاسێک کەسززییککررا و سێک کەسا نو قوتابی بوون نەپژی قوتابیان شان کردو ئێستال ل کلنەوەن بۆی کوبزانانی هۆکاری هاچون نو قوتابیان و ئاراستەکردنی خپشاندانەکان بۆ. درجیو علازی چی بو کلپش تی بو. وش من صادق جبرلمان.